ئەمڕۆ 14 ساڵ بەسەر ڕوخانی ڕژێمی دیکتاتۆری بازدا تێدەپەڕێ. لە ساڕۆژی ڕوخانی ڕژێمی بازدا بەرپرسانی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لە سنووری داریکردمیان جەخت لەسەر یەک ریزی نێوان لایەنە سیاسیەکان دەکەنەوە. هەندێکیشان ئەو حکومەتە دەدەنە بەڕخنە کاوکات خۆیان تیایدا بەشدارن. ئێمە کوپار دیموکراتی کوردستان پیرۆزبایی لە تێکرای خەڵکی کوردستان و خەڵکی گەرمیان بە تایبەتی ئەەکەین بێگومان ئەو دەرفەتە دەخۆزینەوە بۆ ئەوەی ئاشتی و پێکەوەژیان لە ناو پێکاتەکانی خەڵکی کوردستان هەروەها برایەتی و دەست لە ناودەستکردنی هەموو حزب و لایەنە سیاسیەکانی کوردستان بە بتەوتر ببینین و خطابی کوردستان یەکتر بخرێ بۆ ئەوەی ئەو پرۆسەیە کە ئێستا لە ئارایە و شاندی هاوبەشی پارتی و یەکێتی سەردانی لایەنە سیاسیەکانیان کردە بۆ ئەوەی پرۆسەی ریفراندۆم ئەنجام بدرێ. داواکەین لە تێکرای خەڵکی کوردستان پێشگیری ئەو پرۆسەیە بکەن. ئێستا قۆناغی و هەلومەرجی ناوخۆیی و هەلومەرجی نێودەوڵەتی و سیاسەتی نێودەوڵەتی و گۆڕانکاری لە شەرقی ئەوسەد لە ئارادایە پێویستە و داوامان وایە هەموو هێزە سیاسیەکان کۆدەنگ بن لەسەر مێزی گفتوگۆ، هەموو کێشە لاوایەکان ناوخۆیەکان بەلا بنەن، چونکە میلەتی کورد لەم قۆناغەدا پێویستی بە یەک گرتووی یەک ڕیزی هەیە بۆی ئایندەی گەلەکەمان جوانتر بێ، باشتر بێ، بەهێزتر بێ. ڕوخانی سەدام بەڕاستی لە لای میلەتی کورد لە هەر چوار پارچەکەیە. ئەو ڕۆژەی کە ڕووخا ڕۆژێکی زۆر زۆر گەورە بەڕاستی. خەونی چەندین ساڵەی کورد لەوا بوو کە لە دوایەوە لاپەڕەیەکی تازە بکرێتەوە و چەندین ئاوات و ئومێتی گەوری ئەم لێتە هەبوو کە هەمووی خەون بوو. ئەم لێتەوە هەستێک کرد کە بێتە واقع، بەڵام زۆر بەداخەوە لە پاش پەترەیەک، لە پاش چەند ساڵێک زۆر پێچەوانە بووە. ئەو هیوایە، ئەو هیوا گەورەیە، ئەو هیوا گەشەکە هەبوو بەداخەوە دەسەڵاتی ئێمە، یعنی ئەو مەسایلانەی کە ئەو گەندەڵیانەی کە هەبوو، ئەو دەسەڵاتە سەقەتەی ئەو حکومڕانیە ناشرینەی ئێمە وای کرد کە ئەم لێتە زۆر بێهیوا بێ بەڕاستی. ئەندامێکی کۆمیتەی ناوەندی حزبی شیوعی کوردستان ساڕۆژی ڕوخانی ڕژێمی باز دەکاتە دەرفەتێک بۆ ئەوەی پەیامی خۆی و حزبەکەی ئاراستی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان بکاو جەخت لەسەرەوە بکاتەوە کە بڵێ پێویست دەکا دڕندەی و دیکتاتۆری ڕژێمی ڕوخاوی بەعز دەبێت ببێتە وانەیەک بۆ لایەنانەی کەبی لە تاکڕەوی و دیکتاتۆری دەکەنەوە. ڕوخاندنی ڕژێمی بەعز وەرچەرخانێکی گرنگ بوو لە عێراق و پێویستە دەسەڵاتی ئەمڕۆی کوردستانیش سوود لە یاخود ئەو ئەزموی هەبێت لەوەی کە دیکتاتۆریەت لە عێراقا چ بەسەرگەلی عێراقا هێنا و ئەو ئەزمە و کێشانەش کە ئەمڕۆ لە عێراقدا هەیە پەشماوەکانی بەعسن. بۆیە ئێمە تاکید لەسەرەوە کەینەوە لە ساڕۆژی ڕوخانی بەعسدا پێویستە دەسەڵاتی ئەمڕۆی عێراق و کوردستان سوود لەو ئەزموونە وەرگرن کە دیکتاتۆریەت ئامانجی هەر ڕوخان. پاش 14 ساڵ لە ڕوخانی ڕژێمی بەعز تا ئێستا هاوڵاتیانی عێراق و هەرێمی کوردستان دەڵێن خەونی گەورەی هاوڵاتیان کە خۆی لە خۆشگوزەرانی و هاوکات ئازادیدا دەبینێتەوە نەهاتۆتە دی. بۆ نهاتنە دی ئاواتەکانیشان پەنجەی تۆمەت بۆ حکومەتی عێراق و حکومەتە یەک لە دوایکەکانی هەرێمی کوردستان درێژ دەکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.